بدرێژایی مێژوو و بزتنەوەی ڕزگاری خوازی گەلی کوردستان تێکۆشانی کردووە قوربانی داوە لە پێناو گەشتن بە مافی چارەی خۆنووسین. ئێستاش کە پرۆسەی ڕیفراندۆم و ڕاپرسی بەڕێوە دەچێت، مافی هەر تاکێکی کوردستانی هاونیشتیمانیە کە بەشداری تێدا بکات. ناکرێت لە ژێر پەردەی هەر بیانوویەکدا ڕێگری بکرێت یان ئینکاری بەدەستهێنانی ئەو مافە بکرێت. بۆیە پێویستە هەموومان بەیەکەوە دەست لە ناو دەست بەرە و دەنگدان بچین لە پێناوی دروستبوونی قوارەیەکی سەربەخۆی کوردستانی لە چوارچێوەی دەوڵەتی سەربەخۆی کوردستان. دیارە ڕیفراندۆم ئەرکێکی نیشتیمانیە بۆ ئێستاکانە پێویستە بە بڕای من هەموو لایەنە سیاسیەکان کۆدەنگ من لەسەر ئەو ئەرکە نیشتیمانیە کە ڕۆژی 25 ئەیلول دەنگ دەدەن بە بەڵێ بۆ سەربەخۆی کوردستان. بۆیە پێویستە ناوماڵی خۆمان بەباشی ڕێگ بخرێتەوە و ئەو دەنگ و گۆیانەی کە ئێستاش دەکرێت لەلایەن وڵاتانی دەرەوە ئەملاولا پێم وایە ئەوانە حاڵتێکی سروشتیە بە ئاسایی تێدەپەڕێ. بۆیە گرنگە ئیمڕۆکە خەڵکی کوردستان بە تێکرا بە هەموو پێکەوە بچن بۆ سندوقی دەنگدان و دەنگ بە بەڵێ بدەن بۆ سەربەخۆی کوردستان، چونکە کورد لە مێژووی خۆیان تێکۆشانێکی زۆری کردا و قوربانی زۆری داوە بۆ ئەم ڕۆژە بێتە پێشەوە. بۆیە بە بڕای من ئەرکێشی نیشتیمانیە ئەرکێشی ئەخلاقیشە لەگەڵەوەیە کە هەمومان پێکەوە 25 ئەیلول بچین بەرەو سندوقی دەنگدان و دەنگ بە بەڵێ بدەین بۆ سەربەخۆی کوردستان. گشت پرسی مافی هەموو گەلونەتەوەیەکە کە ژێر دەستە بن، بۆیە گرنگە هەموو هاوڵاتیانی کوردستان بە ناوچە دابڕاوەکانیشەوە لە ڕۆژی 25 نۆدا بەشداری لەو پرۆسە نیشتیمانیە بکەن، چونکە پرۆسەیەکی چارەنووس سازە چەندها چەند ساڵە میلەتەکەمان قوربانیەدا لە پێناو ئەو ڕۆژە و لە پێناو بەدەستهێنانی سەربەخۆیە. گشتپرسی بابەتێکە پەیوەندی بە چارەنووسی ملەتەکەمانەوەیە. بۆیە ساڵهای ساڵە گەلی کورد تێکۆشان ئەکات لە پێناو سەربەخۆی کوردستان لە 25 نۆیا زەرورە هەمومان وەکو نەتەوەی کورد بڕۆینە سەر سندوقی دەنگدان و دەنگ بدەن بە خوێنی شەهیدەکانمان، بە تێکۆشانی شەهیدەکانمان، بۆ ئەوەی ئێمەش وەکو مولەتانی جیهان وڵاتێکی سەربەخۆمان هەبێت و ببین بە دەوڵەتێکی سەربەخۆ و دەوڵەتی سەربەخۆی خۆمان ڕابگەین.